خوێندکاران وەردەگرین کە لە ناو دەزگای میدیایی کورساتدا مەشقی هاوینەیان هەیە. هەڵبەتە دەزگای میدیایی کورسات هەموو ساڵێک درگای کراوەیە بۆ ئەو خوێندکارانەی کە لە بەشی میدیادا دەخوێنن ساڵانە لە کۆتا ساڵی خوێندنیانە ڕوودەکەنە دەزگای میدیای کورسات و لێرە بە شێوەیەکی پراکتیکی ئەو وانانەی کە پێشتر خوێندویانە بە شێوەیەکی پراکتیکی لێرە کاری لەسەر دەکەن. هەڵبەتە دەزگای میدیای کورسات هەموو ساڵێک و هەموو کاتێک هاوکاری خوێندکاران، هاوکاری چین و توێژە جیاوازەکان بووە لە توێژینەوەی زانستی و لە پێگەیاندنی کادری بەتوانا بۆ ڕاگەیاندن بۆ تەواوی بوارەکانی دیکەی کۆمەڵگە. لەم بڕگەیەدا بزانین ڕاوبۆچوونی خوێندکاران چۆنە، تایبەت بەوەی کە بە شێوەیەکی پراکتیکی لە ناو دەزگای میدیایی کورساتدا کار دەکەن و ژینگەی کارکردنیان بە شێوەیەکی پراکتیکی تا چەندە گرنگی بۆ داهاتووی خوێندکاران هەیە، بزانین ڕاوبۆچوونی خوێندکاران چیە لەسەر ئەم بابەتە، بێکەوە گوێ لە ڕاو بۆچوونی خوێندکاران دەگرین. هەڵبەتە ئەمە دەرفەتێکی زۆر گەورە و باشە بۆ خوێندکاران کە ئەتوانین ئەو بابەتانەی کە بە تیۆری خوێندوومانە لێرە بە پراکتیسی ئەنجامی بەین و هەروەها ئەزموون وەرگرین لەو کارمەندە بە ئەزموونانەی ئێرە و یارمەتیمانەیەن لە هەر کێشەیەک کە هەمان بێت و جوابی پرسیارەکانمان نەیەنەوە کە ئەمە واکات بەهرەکانی ئێمە بەرەو پێش بچێت هەروەها ئەم کەناڵە یاریدەدەرە بێ بۆ ئەوەی کە بەهرەی خوێندکاران دەربکەوێت کە لە بوارێکا بەهرەیان هەبێت لێرە ئەتوانن پەرەی پێبەن و بەرەو باشتر بڕۆن. من وەکو خوێندکارێک بەڕاستی زۆر یانی ماوەیەکی زۆر کەمە لێرەین مدەیەکی زۆر کەمە بەڵام سوودێکی یەکجار زۆرم بینیوە لە پەیمانگاکەمان زیاتر پراکتیکی بووە ئەو شتانی کە لێرە فێری بووین لەوێ حقەتەن هیچ ئاوا نەبووە لێرە زۆر زۆر باشتر فێر بووین و بە هیوای ئەوەی کە سوودێکی باش بە کۆمەڵگە بگەێنین. لە پای دەستخۆشیەکی زۆر بۆ هەموو کارمەندەکان سەرڕای مەشغوڵی ڕۆژانەیان بەو کاروبارانەی کە هەیانە بەڕاستی یارمەتیدەرێکی باشی ئێمە بوون ئەرکیان پێیاوین و چاودێریان کردووە ئەو ئەرکانی کە کردومانە چاودێریکی باشیان کردووە. بێگومان وەک ئێمە وەک خوێندکارانی زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی بەشداری کردنمان لە خولی هاوینی مەشقی هاوینە لە کەناڵی کورسات بێگومان ڕۆڵێکی گرنگ و کاریگەری هەیە بۆی کە ئێمە بتوانین ئەو چوار ساڵی خوێندومانە لێرە بە پراکتیکی هەر خوێندکارێک کە توانایەکی زیاتر یان باشتری هەیە لێرەدا بتوانێت بە پراکتیکی کارەکان بکات بێگومان ڕۆڵی گرنگ و کاریگەری هەیە بۆی کە بتوانین کە ئێمە لە دوای تەخەڕوج دەرفەتی کارمان هەبێت و بتوانین میدیاکارێکی سەرکەوتوو باشمان لێ دەربچێت. سەرەتا زۆر سوپاسی کەناڵی دەزگایی میدیایی کورسات ئەکەین، ئێمە وەکو پەیمانگای تەکنیکی سلێمانی خوێندکارانی پەیمانگای تەکنیکی سلێمانی بەشداریمان کردووە لە مەشقی هاوینە بێگومان مەشقی هاوینە زۆر گرنگە بۆ خوێندکار کە بەشداری بکات ڕەنگە خوێندکار لە زانکۆیان پەیمانگاکانە دەرفەتی ئەوەی نەبوو بێ کە بە پراکتک کارەکانی بکات لە ئێستایا لە کەناڵەکان هەر کەناڵێک بێت ئەتوانن کاتێکی زیاتریان لەبەردەمایە و بە جوانی کارەکانیان بە پراکتک ئەنجام بەن. ئێمە وەکو خوێندکارانی تەکنیکی میدیا زۆر سوودمان لەم مەشقە بینیوە چونکە لە کاتی دەواما ئەم هەنێ زانیاری هەیە کە لێرە بینیومانە لەوێ نەمان بینیوە دەستخۆشیەک دەستخۆشی لە کەناڵی کورسات دەکەین زۆر زۆر هاوکارمان بووە کارمەندەکانیشیان زۆر سوودمان لێ بینیوە. ئێمە وەکو خوێندکاری تەتبیقات کە تەتبیقات ئەکەین هەر کەسە و شوێنێکی خۆی دیاری ئەکات کە بڕوا تەتبیقاتی لێ بکا ئێمەش بە خۆشحاڵیەوە کورد کەناڵی کوردساتمان هەڵبژاردووە کە هەر پرسیارە شتێکیشمان هەبێ هەم هاوکارمانن وەکو گرنگی زیاتر گرنگە لەبەرئەوەی ئێمە بە نەزەڕی شتەکان ئەخوێنین لە ناو کەناڵەکە یان لە شوێنی ترا بێ بە عەمەلی کەین و زانیاری زیاتریش وەرەگرین دەربارەی هەم دەرسەکان و هەم ئەو شتانەشی کە تەتبیقەکەین. ئێمە وەک خوێندکارانی خولی مەشقی هاوینە کە تەجروبەی ئەمساڵمان لە کەناڵی کورساتە خۆشحاڵانە تەبعەن کە خلال مودەیەکمان بۆ دیاری کراوە خلالەکە دوو مانگە کە ئەزموونی خۆمان بدۆزینەوە لە بوار و بابەتێکا و ئێمە کەناڵی کورساتمان هەڵبژارد چونکە بەڕاستی ئەبینم زۆر زۆر یارمەتی لە ناو یەکا هەیە لە ناو هەموو کارمەندەکانە وەکو ئێمەش کە لێرە خولی مەشقی هاوینەمان دەست پێکردووە خۆشحاڵانە زۆر زۆر هاوکارمانن لە هەموو بوارەکانە بە دەممانەوە ئەچن یارمەتیمانەیەن هاوکاریمان ئەکەن و زۆر هەوڵمان لەگەڵا ئەیەن وەکو خۆم کە لێرەم لەم دوو خلالی دوو مانگەیە تەقریبەن زۆر زۆر باش لەگەڵم ڕۆشتوون و زۆر زۆر هاوکارمن لەم مەشقی هاوینەیە. ئێمە خۆمان کە لە پەیمانگا بێ یاخود زانکۆ بێ. دوو ساڵ بێ یا چوار ساڵ بێ ئەخوێنین هەوڵێکی باشیشە تەبعەن ئەوە بەڵام کە ئەم کاتەمان بۆ دیاری ئەکەن بۆی ئەزموونی خۆمان بدۆزینەوانێ تەبعەن زۆر زۆر زیاتر ئیسفاداکەی شارەزا زیاتر ئەبی لە بوارەکەتا چونکە تۆ ئەچیتە ناو مەوزوعەکەوانێ یانی بە عەمەلی شتەکان ئەبینی پێ ئیشەکانت پێ ئەکەن ئەوە زۆر زۆر ئیسفادەی بۆ ئێمە زیاتر ئەبێت و ئەتوانین ئەزموونی خۆمان بدۆزینەوە لە بوارەکەیا. بێگومان ئەوەی کە لە زانکۆکاندا دەخوێنرێت زیاتر بە شێوازێکی نەزەرییە، لەبەرئەوەی خوێندکار زۆرە لە کڵاسەکاندا کات ئەوەندە نییە کە بە شێوازێکی عەمەلی هەموو ئیشەکان دووبارە بکرێتەوە، بۆیە زۆر گرنگە خوێندکاران بەشداری دەورەی هاوینە بکەن بۆ ئەوەی تواناکانیان بەرەو پێشتر بەرن و بێگومان زۆر باشترە بۆ ئەوەی زیاتر فێر ببن لەسەر ئەو بابەتانەی کە خوێندویانە. ئەو چەند ڕۆژەی کە لێرە بووم بێگومان نەک بە شێوازێکی مجاملە بەڵام بە شێوازێکی زۆر باش وەڵامی پرسیارەکانمان ئەدرێتەوە و زۆر شتی تازە فێر بووین نەک تەنها ئەوەی کە لە زانکۆیا فێر بووین و بێین لێرە تەتبیقی کەین بەڵکو زۆر شتی نوێ فێر بووین و زۆر یارمەتیدەریشن لە فێربوونی ئێمەیا.